پیام لێرە مە زەینەب مە راپۆرتێک ئامادەکریە ئەوژی بژین کۆمەکە پیرامێرە لە جەهێکی کۆن بن نیوە بازارێ دهوکێ و تزبیات فرۆشن وێجا ئەو تزبیەژی یعنی گەلە گەلەک جورێن جیاوازن مۆمەکی مە توزانی چت بژیت ئەوان بژیتن هەچیە بۆ من دەستەکێ تزبیە و سابێنیتن ئەزێ پێنجی وەرەقە دەمێ یعنی جیاوازە پێنجی وەرەقە بۆرکە وەکی هێتا گوتم سارا ڤیکتۆرایەکێ دەبەرێ خۆم دەینێ دە پێکڤە بینەریە بکەین و زۆرینێ ڤە دا ابو ظلام جیازی هن و برات زبیادا او چت بان او چت نه نه فرق نینه ها ها بنینه یک طلب کرد بو 500 بود تزبح کو 500 بو میچیک 500 کرد ابا یکو دیجه منو چیک مدو چیک کنه چنت می سا دو خوز ها چنت وقت مینه به حتا خلاص بی گلاک ابو 500 گلد من مپی با تقریبا دروجو ها سمتنو گلاکو زحمتا همی کت کت اوسو ازیر کومل گوه قدیشی و تقریبا 8-9 سال شوله ما او خودی شوله کی سر کی جیب زحمت راستی شرازوی پید بید او خیرت او زوی نه مرحله حتی اولیتن